قەڵەباڵغتان لێکەن، نەیەڵن لە مارکێتەکانا قەڵەباڵغی دروست بێ، نەیەڵن لە شوێنی ترا قەڵەباڵغی دروست بێ. بەڕێوبەری چاودێریی بازرگانیی سلێمانییە. لەگەڵ ئەندامانی لیژنەکانی بەڕێوبەرایەتیەکەی پلانی کارەکانیان جێبەجێ دەکەن. ڕێنمایی و ئەرکەکانی ڕۆژانەیان پێ دەسپێردرێت و دەرچوونی لیژنەکانە. ڕۆژانە و بەردەوام لیژنەکانی چاودێری بازرگانی بەدواداچوون ئەنجام دەدەن. هەموو ڕۆژە سنووری گەڕەکان بەسەرەکەینەوە و هەست هاوڵاتیە سکاڵای و بەدوادچوونی بۆ ئەکەین لە گرانفرۆشی بێ ئایا لە هەست بارێکی ترەوە بێ بەدوادچوونی خۆمان ئەکەین. بە دڵنیایەوە زۆر باشن سوپاسیان ئەکەین خەڵکی شاری سلێمانی کە پابەندی ڕێنمایەکان نین. هەندێ دوکان هەیە ئیستغلالی وەزعەکەش دەکا ئێمە ئیمشەو لە ڕاپەڕین گرانفرۆشی لەسەر دەرمان هاوڵاتی سکاڵای کردووە لەسەر دەرمان گرانی دەرمان بەس بۆ نرخە نەبووە بۆ فەرقی سەیدەلێک بۆ سەیدەلێک 5000 دیناری فەرق بێ هەستاین بەس وەسڵمان بۆ کردو سەرپێچی تۆمارمان کردووە لەلایەن. هەموو دوکان و فرۆشیاری بەدەر لە ڕێنمایەکان دادەخەن. ئێمە لەسەر شەقامەکانین بە 24 سەعاتی لە کار و فەرمانین و هەر لە هەر شوێنێکەوە داوامان لێ کرابێ و هەر سکاڵایەک هەبووبێ دەست بەجێ چووینەتە سەری و بە شێوەی گشتی هەرچی کۆگاکانە سەردان ئەکرێت لای ئێمەوە بۆی ئاگادار بین لە ڕێژەی خۆراک. سوپاس بۆ خوا کۆگاکانمان پڕن لە خۆراک و لەژێر چاودێرییان و بە شێوەیەکی تەندروست خەزن کراون و هیچ کەم و کوڕێک نییە لەو بارەیەوە و لە یەکەم ڕۆژی قەدەغەی هاتوچۆ شەوانێ وەکو بەڕێوبەرایەتیمان و لیژنەکانی بەڕێوبەرایەتیمان کە لە ئەرکدا بووین زیاتر لە سەروو 50 شوێنمانەوە داخستووە کە پابەندی ڕێنمایەکانی قەدەغەی هاتوچۆ و ئەو ڕێنمایانەی پارێزگای سلێمانی نەبوون کە دەرکراوە. لە پێناو زیاتر جێبەجێکردنی ڕێنمایەکان دوکانی مریشک فرۆشتنیشیان داخست. هەر کەسێک سەرپێچی بڕیارەکان بکات بەپێی یاسا مامەڵەی لەگەڵ دەکرێت. بەردەوام ڕێنمایی دەدرێت بۆ بەکارهێنانی دەستکێش و دەمامک. ئەندامانی لیژنەکانی چاودێری بازرگانی دەڵێن، بۆ خزمەتی هاوڵاتیان بەردەوام بەدواداچوون دەکەن. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان، سلێمانی.